خەمخۆری لە ساتی تەنگانەدا و لەگەڵ کاتە سەختەکاندا دەردەکەوێت. لەگەڵ سەرهەڵدانی لافاوەکەی چەمچەماڵ و پیرەمەگروون، دەزگای خێرخوازی بەخشین وەک یەکەم فریادڕەس گەیشتە ناو جەرگەی ڕووداوەکان. بەخشین بەبێ دەنگە دەنگ و بە پاراستنی شکۆ و کەرامەتی لێقەوماوانەوە بووە سێبەری میهرەبانی و ئومێدی بۆ ئەو خێزانە نەگەڕاندەوە کە لافاو ماڵ و سامانیانی کرد بە ژێر قوڕ و لیتەوە. جێی خۆیەتی سوپاسی خێرخوازان بکەین کە متمانەیان بە بەخشین هەیە، بە پڕۆژەکانی بەخشین هەیە، بە سەرڕاستی و دەست ئەمینی بەخشین هەیە. پێم خۆشە بەڕاستی سوپاسی سەرجەم ئەو بەڕێزانە بکەین کە دەستیان هەبووە لە سەرخستنی ئەم کەمپینە، لە پەیامنێرەکانی پەیام، لە کامێرامانەکان، لە کارمەندانی دەزگای خێرخوازی بەخشین، لە خۆبەخشەکان، لە یانی پێم خۆشە سوپاسی ئەو شار و شارۆچکانەش بکەم کە خۆیان کەمپینیان ڕاگەیاندووە، بەڵام دواجار متمانەیان بە بەخشین هەبووە هاتوون لە ڕێی بەخشینەوە هاوکارییەکانیان گەیانۆتە زیانلێکەوتووان. بەخشین لە هەڵمەتێکی بێوێنەدا زیاتر لە یەک ملیار و 200 ملیۆن دیناری وەک قەرەبوو بەسەر 10,000 ماڵدا دابەشکرد. هاوکارییەکان تەنها دارایی نەبوون، بەڵکو پانزە بارهەڵگر کەلوپەلی ناوماڵ و دەیان تەنکەر ئاو بوون بۆ پاککردنەوەی شار لە قوڕولیتە، بۆ سڕینەوەی شوێنەواری خەم لەسەر سیمای شار. کەمپینەکەی ئێمە لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستانە بۆ کۆکردنەوەی هاوکاری بۆ زیانلێکەوتووانی دەڤەری چەمچەماڵ، الحمدللە بە سەرکەوتووی بە پایان گەیشت و توانیمان لەو ماوە کورتەدا هاوکارییەکی باش کۆبکەینەوە. بە مەزەندەی ئێمە بە کۆی ئەو هاوکاریانەی کە کردوومانە لە ڕووی مادیەوە بێ یا لە ڕووی کەلوپەلەوە بێ نزیک بۆتەوە لە ملیارێک و 200 ملیۆن دینار و ئێمە توانیمان تەنها لە ناو شاری سلێمانیەوە زیاتر لە پانزە بار هەڵگر کەلوپەل بگەینینە زیان لێکەوتوانی چەمچەماڵ. کۆتا پڕۆژەی ئێمەش کە چەند ڕۆژێک لەمەو پێش ئەنجاممان دا کەناڵەکەی بەڕێزیشتان ڕووماڵی کرد، گەیاندنی 1300 سەبەتەی خۆراک بوو بە خەڵکی ئەو سێ شارە، بۆیە ئێمە ئەتوانین بڵێین زیاتر لە 10,000 کەس سوودمەند بووە لە پڕۆژەکان لە هاوکارییەکانی ئێمە لەو دەڤەرە. ئەم دەستکەوتە گەورەی بەخشین بۆ پیرەمەگرون و چەمچەماڵ و دەوروبەری بە پاڵپشتی خێرخوازان ئەنجامدرا. بەخشین دەڵێت، سەلماندمان کە هاوکارییەکان بە یەکسانی و دادپەروەری دەگەنە جێ، تاوەکو هیچ ماڵێکی لێقەوماو لەبیر نەکرێت و پەیامی مرۆڤدۆستی لە سەروو هەموو ناو و ناوبانگێکەوە بمێنێتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.